ساڵتان لێبێ خوێندکارانی خۆشەویست، لێکچەری سێ لە سمیستەری دووەم واتە بۆ هەفتەی سێیەم بازە تاوکەری دیفرێنشیشن نەکەین لە چاپتەری چوارە. hyperbolic function با بزانین hyperbolic function داتاشاوەکانی چۆن وەرەگیرێ. derivative of hyperbolic function d by dx sine hyperbolic x equal to cosine hyperbolic x کەواتە داتاشراوی ساین هایپەربۆلیک x یەکسانەوێ بە کۆساین هایپەربۆلیک. تەواو ئەو ئێچە گۆشە نییە، ئەوە لەگەڵ ساینەکەیە پێوترێت ساین هایپەربۆلیک، جیاوازە ئەگەر هاتوو گۆشەمان هەبێ. ساین هایپەربۆلیک x با بزانین بۆ خۆی ئەڵێ ئەکاتە چی؟ ئەکاتە e بەتوانی x ناقسە e بەتوانی ماینەس x هەمووی دابەشی دوو. کەواتە ساین هایپەربۆلیک ئەکاتە e بەتوانی x ناقس e بەتوانی ماینەس x هەمووی دابەشی دوو. لە کۆساین هایپەربۆلیکە تەنها یەک شتێکی فەرقە، ئەو ناقسەی بینی نێوە e بەتوانی x لەگەڵ e بەتوانی ناقس xەکەیە ئەوێ بە زائید. d by dx بۆ کۆساین هایپەربۆلیک x یەکسانەوێ بە چی؟ یەکسانەوێ بە ساین هایپەربۆلیک x. هیچ ناقس و شتی نییە، وەکو خۆیەتی نیشانەکان. d by dx tan hyperbolic x یەکسانەوێ بە secant square hyperbolic x یاخۆتەوە بە secant hyperbolic square x بۆ شێوە بخوێنرێتەوە. d by dx cosecant hyperbolic x یەکسانەوێ بە minus cosecant hyperbolic x cota hyperbolic x. d by dx secant hyperbolic x یەکسانەوێ بە minus secant hyperbolic x ضربی tan hyperbolic x. d by dx بۆ cota hyperbolic x یەکسانەوێ بە minus cosecant hyperbolic square x. طبعا ئەم شەژ یاسایە پێشتریش لە trigonometric functionە لە ساین و کۆساین و تان شەژ یاسای ترمان هەبوو، بە هەمان شێوە لێرەژە شەژ یاسایەمان هەیە. ئیتر بە هەر شێوازێ بێ بەس بجار بزانە داتاشاوەکان یەکاتە چی دوایی ئەی سەلمێنین. بۆ نمونە ساین هایپەربۆلیک x داتاشاوەکە یەکاتە کۆساین هایپەربۆلیک، هەموویشیان یەک نوع سەلماندنیان هەیە. example show that پیشانی بە d by dx cosine hyperbolic x یەکسانەوێ بە ساین هایپەربۆلیک x and d by dx sine hyperbolic x یەکسانەوێ بە کۆساین هایپەربۆلیک x. کاتە لە پیشانی بە یعنی ئەوێ پروڤیکەین بە سەلماندن. ئێمە خۆمان نەزانین کە ساین هایپەربۆلیک x لە یاساکەی لەسەرەوە باسمان کردو کاڵێن کاتە کۆساین هایپەربۆلیک یاخود کۆساین هایپەربۆلیک x داتاشاوەکەی کاتە ساین هایپەربۆلیک x. بەڵام ئەبێ بزانیت چۆن ئەوەکە. solution we have دەزانین چیمان هەیە. d by dx cosine hyperbolic x یەکسانەوێ بە چی؟ ئێمە کۆساین هایپەربۆلیک x یاسایەکی تری هەبوو کەمە پێش ئێستا باسمان کرد، کەواتە یاسا کۆساین هایپەربۆلیکە گۆڕین بە یاسا ئەساسیەکی خۆی کاکاتە d by dx وەک خۆی نووسینەوە لە جیاتی کۆساین هایپەربۆلیک x نووسین e بەتوانی x زائیدەن e بەتوانی ماینەس x دابەشی دوو. ئێستا داتەشای ئەوە وەرەگرین. تەواو ژێرە یەک لەسەر دووە ئەتوانین بێنینە دەرەوە، ئەوەی تریشی داتەشای چیە مێنێتەوە؟ داتەشای e بەتوانی x زائیدە e بەتوانی ناقز x. ئەو لە لەکچەری دووەمە لە چاپتەری چوار باسمان کردووە کاڵێ e بەتوانی x زەکاتە چیە؟ کاتە خۆی زەربی داتەشای توانەکە. خۆی چییە؟ e بەتوانی x زەربی داتەشای توانەکە کە یەکەکات چکۆ بەنسبەت x ئەوەیە وە خۆی نووسیتەوە کەواتە زائیدەن e بەتوانی ناقز x ئەڵێنە کاتە خۆی زەربی داتەشاوی توانەکە ناقز x کەواتە کاتە ناقز یەک. لەبەرەوەڵە ئەکاتە چی؟ ئەکاتە ساین هایپەربۆلیک x بۆ لەبەرەوەی ئەو ناقزیەکەکە زەربی e بەتوانی ناقز xەکە بەردەمەکەیەکە بە ناقز کەواتە چێتە سەر شکلی ساین هایپەربۆلیک x. بە هەمان شێوە d by dx بۆ ساین هایپەربۆلیک x
با بزانین چۆن ئەکاتە کۆساین هایپەربۆلیک ئێکس. ساین هایپەربۆلیک ئێکس پێشتر باسمان کرد هەرکەمە پێش ئێستا چی ئەکاتە d by dx وەک خۆی نووسیتەوە کاتە e بەتوانی x ناقسە e بەتوانی ناقس x دابەشی 2. ئێستا یەک لەسەر دووەکە توانین بڵێن ئەبینە دەرەوەی داتا شاوکە لە بەرەوەی کۆنستانتە نەگۆڕە کەواتە کاتە چی کاتە e بەتوانی x داتا شاوکەی کاتە هەر خۆیە کاتەوە زەربی یەک دانی بێ لایەنە لە کردداری لێکدانە وەک خۆی نووسیتەوە ناقسەکە و خۆی دانیتەوە کاتە e بەتوانی ناقسێک داتا شاوکی وەرەگرینە کاتە e بەتوانی ناقس x زەربی دەدەشای توانەکە ناقس xە داتا شاوکەکەی ئەکاتە ناقس 1 ئەو ناقسە لەگەڵ ناقسی بەردەم e بەتوانی ناقس xەکە ئەکاتە زائید کەواتە کاتە کۆساین هایپەربۆلیک x کە لە سەروترا باسمان کردووە کۆساین هایپەربۆلیک x ئەکاتە چی کاتە e بەتوانی x زائیدەن e بەتوانی ناقس x هەمووی دابەشی 2. Example: find y prime if y equal to tan hyperbolic x. على داتا شاوي y بدوزر كاتك كواي يكسان بە tan hyperbolic. طبعا tan hyperbolic يكسان بە sin hyperbolic دابشي cosine hyperbolic. ياخذ توانين بڵێ نەکاتە e بەتوانی x ناقسە e بەتوانی ناقس x دابشي e بەتوانی x زائدەن e بەتوانی ناقس x يعني لەباتی ساینەکە ئەوە بنووسیت لە سەرێکەرتەکە e بەتوانی x ناقس e بەتوانی ناقس x ولا جێرش بە هەمان شێوە e بەتوانی x زائدەن e بەتوانی ناقس x لە جاتی کۆساینەکە بنووسی. هابزانین چۆن داتا شاوکی وەرگیرێ. We can easily obtain the derivative formula of the hyperbolic tangent زۆر بە ئاسانی کەواتە کاتە d by dx بۆ tan hyperbolic x. tan hyperbolic هەموو کاتێت tan hyperbolic بێ یاخود tan بێ کاتە چی کاتە sin دابەشی کۆساین کاتە sin hyperbolic x دابەشی cosine hyperbolic x هەمووی پرایم ئەوەش بە دابەشە بێت کاتە ژێرە دووجا کاتە cosine hyperbolic square x ژێرە زەربی دەتەشایی سەرە ژێرە چییە؟ ژێرە cosine hyperbolic x زەربی دەتەشاوی سەرە دەتەشاوی سەرە sin hyperbolic x پرایم ناقسن اینجا دووبارە ژێرە دەتەشاوکەی زەبی سەراکی کاتە چی ژێرە دووجە ژێرە زەبی دەتەشاوی سەرە ناقسن سەرە زەبی دەتەشاوی ژێرە دەتەشاوی ژێرە کۆساین هایپەربۆلیک پرایم یعنی خەتە لەسەرێتی داش. باشەکەمە پێش ئێستا باسی چیمان کرد وتمان ساین هایپەربۆلیک دەتەشاوکەی کاتە کۆساین کەواتە لە جیاتی ساین هایپەربۆلیک x پرایم ئەنووسی کۆساین کەواتە بوو بە کۆساین هایپەربۆلیک زەربی کۆساین هایپەربۆلیک ناقسەکە وەکو خۆی ساین هایپەربۆلیک وەکو خۆی نووسیتەوە کۆساین هایپەربۆلیک x داشێکی لەسەرە پرایمەکە یعنی دەتەشاوکەی کۆساین هایپەربۆلیک کەمە پێش ئێستا پروفمان کرد کە ئەکاتە ساین هایپەربۆلیک کەواتە ئەکاتە زەربی ساین هایپەربۆلیک ئەوەش ئەکاتە چی کۆساین ئەکاتە کۆساین هایپەربۆلیک سکوێری x ناقسەن ساین هایپەربۆلیک کەواتە ئەکاتە ساین هایپەربۆلیک سکوێر x. بەپێی یاسا it is now that the hyperbolic sine and cosine are connected by the relationship کەواتە ساین هایپەربۆلیک لەگەڵ کۆساین هایپەربۆلیک کۆنێکتیانەکەین جۆینیانەکەین بە عیلاقەیەکی بە واستەی ئەم یاسایە ریلیشنشیپێکە کاتە cosine hyperbolic square x ناقسن sin hyperbolic square x یەکسانەوێ بەیەک کاتە لە جیاتی سەرەوەی ئەو کەرتە ئەنووسین یەک. Therefore the derivative of the hyperbolic tangent is written as tan hyperbolic x prime یەکسانەوێ بەچی وتمان ئاخر خطوە کە باسمان کرد کاتە cosine hyperbolic square x ناقسە sin hyperbolic square x هەمووی دابەشی cosine hyperbolic square x لە جاتی ئەوی سەرا وتمان ئەنووسین چی ئەنووسین یەک کاتە یەک دابەشی cosine hyperbolic square x یەک لەسەر cosine hyperbolic square x ئەکاتە چی ئەکاتە secant hyperbolic square x
کاتە هەموو جارێ سێکان دەکاتە یەک لەسەر کۆساین ئەجاگە هایپەربۆلیکی لەگەڵا بێ هایپەربۆلیک لەملایە سکوێری لەگەڵا بێ سکوێرەکەش لەولایە تواندوو inverse hyperbolic function بە هەمان شێوە چۆن هایپەربۆلیکمان هەیە ئینڤێرسەکانیشیمان هەیە derivative of the inverse hyperbolic function بابزانین d by dx بۆ sine hyperbolic inverse u طبعا لێرەیە زۆر موهیمە بزانی ئەو توان ناقزیەکە توان نییە inverse ئەمە بەسمان کاتە d by dx sine hyperbolic inverse u ئەها شێوازی خوێندنەوەکەی بەو شێوەیە ئەڵێ d by dx sine hyperbolic inverse u و u وەکو x نییە بە تەنیا بەس xێک بێت و تەواو u نەخشەیە چۆن لەوانی پێشترە یعنی g of x ێکە نەخشەیەکە بەنسبەت xەوە کاتە دەتەشاوەکەی کاتە چی کاتە یەک دابەشی ڕەگی دووجای یەک زایدن u تواندوو du by dx کاتە یەک لەسەر ڕەگی دووجای یەک زایدن u تواندوو زەربی دەتەشراوی گۆشەکە uە بەنسبەت x دەتەشاوەکەی کاتە چی dx by du عفو by dx دووەم d by dx cosine hyperbolic inverse u ئەکاتە یەک دابەشی ڕەگی دووجای u تواندوو ناقز یەک زەربی دەتەشراوی گۆشەکە کاتە du by dx where u greater by یەک یعنی گەورەتر بێ لە یەک uەکە نابێ بچووکتر بێ لە یەک uەکە شەرتێکی لەسەرە نابێ بچووکتر بێ لە یەک سێم d by dx tan hyperbolic inverse u ئەکاتە چی کاتە یەک دابەشی یەک ناقز u تواندوو زەوی دەتەشای گۆشەکە du by dx و absolute value بچووکتر بێ لە یەک ئەو شەرتەکەیەتی d by dx cotan hyperbolic inverse u کاتە چی کاتە یەک دابەشی یەک ناقز u تواندوو du by dx بەڵام شەرتەکەی عەکسەکەیەتی کە absolute value گەورەتر بێ لە یەک هەر هەمان کۆتان وەک hyperbolic inverse لەگەڵ تان hyperbolic inverse نفسی داتەشراویان هەیە کە دیقە دوێ بەڵام شەرتەکە بەس لەسەر uەکە فەرقەکەی پێیەکەی d by dx بۆ second hyperbolic inverse u کاتە چی ئەتوانین بڵێن کاتە ناقص یەک دابەشی u زەربی ڕەگی دووجای یەک ناقص u تواندوو زەربی دەدەشای گۆشەکە ئەنجا لە تەنیشتەوە بینوسیان لە جیاتی ناقزیەکەکە بنووسی ناقص du by dx هیچ فەرق ناکە بەڵام یوەکەمانە بێت لە بین سفر و یەکا بێ بە هەمان شێوە d by dx بە cosecant hyperbolic inverse u ئەکاتە چی هەر هەمان شتە بەس یەک زاید و ناقسی فەرقیەکە ئەکاتە ناقص du by dx هەمووی دابەشی absolute value ڕەگی دووجای یەک زایدن u تواندوو بەڵام نابێ یوەکە سەفر بێ بەس نابێت سفر بێت تەواو ئەمانە وەکو یاسا بیانزانە لەبەرەوەی ئێستا ئیشان پێیەکەین example find d by dx بۆ tan hyperbolic inverse sine x دیقەت بە ئەڵێن داتەشراوی tan hyperbolic inverse بۆ چی شتێک نەخشەکەمان x نییە ئاگادار بە نەخشەکەمان یوەکەمان ئەکسانەوێ بەچی بە ساینی x یعنی گۆشەکەمان بۆ خۆی لە خۆیان نەخشەیە ئێمە ئەگە بە شێوەیەکی گشتی باسی بکەین solution use the chain rule we have d by dx بۆ tan hyperbolic inverse sine x خۆی وتمان ئەگای هات لە باتی ساینەکە u بێ ئەکاتە یەک دابەشی یەک ناقسن u تواندوو زەربی دەتەشای گۆشەکە لێرە ئاڵێ نەکاتە یەک دابەشی یەک ناقس u تواندوو ئەنووسین ساین تواندوو
داتەشای گۆشتەکە دی بای دی ئێکس بۆ ساینی ئێکس کە ئەویشە کاتە یەک دابەشی یەک ناقص ساین تواندوو ئێکس زەربی داتەشای ساینە کاتە کۆساین ئەی ڕەبتە لەگەڵ ئەوەی لێکچەری دووەمە یەک ناقسەن ساین تواندوو با بزانین ئەکاتە چی پێ یاسای ئایدنتیتی ئەبێ بکاتە ساین سکوێری ئێکس زایدەن کۆساین سکوێر ئێکس یەکسانە بە یەک کەواتە ساینەکە گەبا بڵێن بیبینە ئەو دوو یەکسانەکەەوە کاتە چی کۆساین سکوێر ئێکس یەکسانە بە یەک ناقسەن ساین سکوێر ئێکس کەواتە لە جاتی هەموو یەک ناقص ساین سکوێر ئێکس چی دانین کۆساین سکوێری ئێکس دانین کەواتە کاتە چی سەرە بۆ خۆی یەکە زەربی و کۆسانی دەنیشتێکی کاتە کۆساین ژێرەش بۆ خۆی یەکسانە بە کۆساین سکوێر کەواتە کاتە چی کۆساین دابەشی کۆساین سکوێر کۆساینێک و کۆساینێکیانە ڕووە هەکاتە یەک دابەشی کۆساین یەک دابەشی کۆساینیش دەکاتە سێکەند ئێکس کەواتە دی بای دی ئێکس بۆ تان هایپەربۆلیک ئینڤێرسی ساینی ئێکس هەکاتە سێکەندی ئێکس ئێگزامپڵێک ترمان هەیە prove that بیسەلمێنە دی بای دی ئێکس بۆ ساین هایپەربۆلیک ئینڤێرسی ئێکس یەکسانەوێ بەچی یەکسانەوێ بە یەک دابەشی ڕەگی دووجای یەک زایدەن ئێکس تواندوو زەوی دەدەشای گۆشەکە دەشای گۆشەکە لە یاساکە ئەگە یو بوێ خۆی لە یاساکە ئەڵێ دی بای دی ئێکس بۆ ساین هایپەربۆلیک ئینڤێرسی یو ئەو یوی ئێمە ئێستا ئێکسە کەواتە ئەگە دیقەتی یاسای پێشتر بێ یوە لێرە بووە بە ئێکس دابەشی ئەکاتە چی یەکسانەوێ بە یەک دابەشی ڕەگی دووجە یەک زائیدەن یو تواندوو بەس لەبەرەی یوەکەی ئێمە لێرە لەم پرسیارەیە ئێکسە کەواتە کاتە ئێکس تواندوو زەربی دەتەشاوی گۆشەکە چی بوو دی و بای دی ئێکس باشە یوەکەی ئێمە ئێکسە کاتە کاتە دی ئێکس بای دی ئێکس دی ئێکس بای دی ئێکسی ژەکاتە یەک داوزانین چۆنی سەلمێنین solution let y یەکسانەکەی بە ساین هایپەربۆلیک ئینڤێرسی ئێکس then ساین هایپەربۆلیکی y یەکسانەوێت بە ئێکس کاتە هەردوو لە ئێماڵین y یەکسانە بە ساین هایپەربۆلیک ئینڤێرسی ئێکس هەردوو لە ساین هایپەربۆلیکی بۆ وەرەگرین کەواتە کاتە ساین هایپەربۆلیکی y یەکسانەوێت بە ساین هایپەربۆلیک لەگەڵ ساین هایپەربۆلیک ئینڤێرس بێکەوە ڕۆن بەس ئێکس هەمێنێتەوە یەکسانەوێت بە ئێکس if we differentiate this equation implicitly with respect to x we get کەواتە ئەگەر بێت و ئێمە ئەم ئیکوێشنە بە شێوەی داتەشای خۆ بەخۆ کام ئیکوێشنە ئەو ئیکوێشنێکی ئەڵێ ساین هایپەربۆلیک y یەکسانەوێت بە x داتەشای خۆ بەخۆی بۆ وەرگرین بەنسبەت ئێکسەوە چیمان دەسەکەوێت ئەم ئیکوێشنەمان مەبەستە کەواتە داتەشاوی ساین هایپەربۆلیک ئی هەر گۆشەیەک بێ ئەکاتە چیە کاتە کۆساین هایپەربۆلیکی ئەو گۆشەیە ئێستا ئێمە لێ گۆشەکەمان وایە کەواتە کاتە ساین هایپەربۆلیکی وای داتەشاوەکەی کاتە چی ئەکاتە کۆساین هایپەربۆلیکی وای زەربی داتەشاوی گۆشەکە چییە وایە وای داتەشاوەکەی بەنسبەت ئێکسەوە ئەکاتە چی کاتە دی وای بای دی ئێکس یەکسانەوێ داتەشای ئێکس بەنسبەت ئێکسەوە کاتە چی ئەکاتە یەک کەواتە بەس چیە هێڵینەوە دی وای بای دی ئێکس هێڵینەوە کۆساین هایپەربۆلیکی وای ئەی بینە ئەو بەرەوە کەوێتە ژێرەی یەکەکەوە کەواتە کاتە چی سنس کۆساین هایپەربۆلیک تواندووی وای ناقص ساین هایپەربۆلیکی تواندووی وای یەکسانەوێ بە یەک ئەمە یاسایە ئایدنتی کە پێشە سەباسمان کرد and cosine hyperbolic y گەورەتر یان یەکسانە بێت لە صفر we have cosine hyperbolic y طبعا ئێمە ئەڵێن cosine لە سنسەکە سیرکەینەوە سنس cosine hyperbolic تواندووی y ناقص sine hyperbolic تواندووی y ئەو sine hyperbolic تواندووی yە بی بە ئەو بەرەوە بۆ لای یەکەکە ئەوێ بەچیوێ بە یەک زائیدەن ساین هایپەربۆلیک سکوێری وای
ئەمە چی یەکسان بوو بەوە بە کۆساین هایپەربۆلیک سکوێری وای یەکسان بوو بە یەک زائیدەن ساین هایپەربۆلیک سکوێری وای ڕەگی دووجا بۆ دوولاوەرگرا کەواتە ئەومان دەرسەکەی کاڵێ وی هاف کۆساین هایپەربۆلیکی وای یەکسانەوێ بە ڕەگی دووجای یەک زائیدەن ساین هایپەربۆلیک سکوێری وای سۆ کەواتە وتمان دی بای دی ئەکس یەکسانەوێ بە یەک وتمان کۆساین هایپەربۆلیکەکە بینە ژێرەی ئەو هێنامانەتە ژێرەی کاکاتە کۆساین هایپەربۆلیکی وای لە جاتی کۆساین هایپەربۆلیکی وای چییە نووسین ڕەگی دووجای یەک زائیدەن ساین هایپەربۆلیک سکوێری وای باشە ئێمە لە جیاتی ساین هایپەربۆلیکی وای چیمان هەیە ئەکسمان هەیە لەناو ئەو ئیلیپسە سوورەیە ئێکس یەکسانە بە ساین هایپەربۆلیکی وای ئەی باشە گە تواندووی کەم هەردوولا ناکاتە ساین هایپەربۆلیک تواندووی وای یەکسانە بە ئەکس تواندوو کەواتە لە جیاتی ساین هایپەربۆلیک سکوێری وای لە ژێرەی کەرتەکەیە ئەنووسم یەک دابەشی ڕەگی دووجای یەک زائیدەن ئەکس تواندوو لە باتی ئەو ئەکس تواندووە چی بوو پێشتر ساین هایپەربۆلیک تواندووی وای بوو بە پێی ئەو بازنە سوورەی سەرەوە کەواتەوە سەلمانمان گەشتینە ئەوە ئەگە دیقەت دوێ نووسرا proof that d by dx داتەشاوەکەی وەرگرە بۆچی شتێ ساین هایپەربۆلیک ئینڤەرسی x ئەکاتە یەک دابەشی ڕەگی دووجای یەک زائیدەن x تواندوو ئەوە ئێمەش گەشتینەوە کۆمەڵ ئەکسەرسایزمانەیە differentiate each of the following function داتەشای هەرێکە لەم نەخشانەی خوارە بدۆزەرەوە با بڵین A f یەکس یەکسانە بە 2x توان 5 کۆساین هایپەربۆلیکی x b h of x لە باتی f نامەنا h ساین هایپەربۆلیکی x دابەشی x زائید 1 c g of x یەکسانە بە کۆساین هایپەربۆلیکی ڕەگی دووجای x ئاگادان لە داتەشای گۆشەکان بێ find dy by dx if the given function is y یەکسانەوێ بە ساین هایپەربۆلیک کۆساینی 3x یعنی ئەڵێ dy by dx بۆ بدۆزەرەوە لە کاتێکدا y یەکسانێ بە ساین هایپەربۆلیک گۆشەی ساین هایپەربۆلیکەکە چییە کۆساینی 3x evaluate the following derivative a d by dx بۆ تان هایپەربۆلیکی x تواندوو زائید 3x d by dx بۆ یەک دابەشی ساین هایپەربۆلیک x هەمی تواندوو ئەتوانین بڵێن ساین هایپەربۆلیک تواندووی x هیچ فەرق ناکە چوارەم prove that بیسەبێنە کە d by dx بۆ کۆساین هایپەربۆلیک ئینڤەرسی x یەکسانە بێ بە یەک دابەشی ڕەگی دووجای x تواندوو ناقز 1 نفسی ئەو پروڤەی ئێستا کە کردمان ساین نفسی تەریقەیە بەس لە باتی ساینەکە بەمە بۆ کۆساینەکە یەکەین یعنی چوارەم ئەی زۆر مهمە نفسی ئەوەی کە ساینەکە بوو بە ئینڤەرسی لێرەیە کۆساینە بە ئینڤەرسی p d by dx بۆ تان هایپەربۆلیک ئینڤەرسی x یەکسانە بێ بە یەک دابەشی یەک ناقز x تواندوو کەواتە ئەمیش بە هەمان شێوە نفسی ساین ئینڤەرسەکەیە وەلە نفسی کۆساین هایپەربۆلیک ئینڤەرسەکەیە ئەمی وەکو فەرعی ئەی وایە فەرعی بی بەس بەباتی ئەوەی کە کۆتان بێ چییە تان هایپەربۆلیک ئینڤەرس